کێشەی سەرەکی پرۆسەی پەروەردە بێباکی بەرپرسانی حکومەت و پەروەردایە لەگەڵ ماف و داواکارییەکانی مامۆستایان، بە چارەسەرکردنی کێشەکانی مامۆستایان زۆربەی گرفتەکانی پرۆسەی پەروەردە چارەسەر دەبن. دوو. ڕێگای دروستی دەستپێکردنەوەی خوێندنێکی ڕاستەقینە، جێبەجێکردنی داوا ڕەواکانی مامۆستایانە کە خۆیان دەبیننەوە لەم خاڵانەدا، یەک. دابەشکردنی مووچە بە لێبڕین هەموو 30 ڕۆژ جارێک. دابەشکردنی مووچە بەبێ لێبڕین هەموو 30 ڕۆژ جارێک. دوو. دەستپێکردنەوەی پلەبەرزکردنەوە بۆ مامۆستایان. سێ. دیاریکردنی میکانیزمێک بۆ پێدانەوەی مووچە بەناو پاشەکەوتکراوەکان و ئەو مووچانەی بە ناوی جۆراوجۆر بە تەواوەتی نەدراون. چوار. ئازادکردنی مامۆستا بەدەل بەرواری و سەرجەم دەستگیراوەکانی بادینان و هەولێر. پێنج. جێبەجێکردنی داواکاریەکانی مامۆستایانی وانەبێژ. لە کۆتاییدا ڕایدەگەیەنین بایکۆت هەڵوێستێکی خۆڕسکانەی مامۆستایان بووە دژی ئەو ستەمەی لێیان دەکرێ، ئێمە وەک هەمیشە پشتیوانی هەموو هەڵوێستێکی خۆڕسکانەی مامۆستایان دەبین بۆ داواکردنی مافە ڕەواکانیانەوە و بە بەرپرسانی حکومەت و پەروەردە و دڵسۆزانی پرۆسەی خوێندن دەڵێین پرۆسەی خوێندن هەرگیز سەرکەوتوو نەبووە و سەرکەوتووش نابێ بەبێ سەرکەوتووش نابێ بە شێوەی ڕاستەقینە دەست پێ ناکاتەوە ئەگەر ماف و داوا ڕەوایەکانی مامۆستایان جێبەجێ نەکرێن. هاوکات ڕایدەگەیەنین لە ئەگەری جێبەجێنەکردنی داوا ڕەواکانمان بێدەنگ نابین، لە ئایندەیەکی نزیکدا ناڕەزایەتیەکانمان دەست پێ دەکەینەوە. ئەنجوومەنی مامۆستایانی ناڕازی، سلێمانی، هەڵەبجە، گەرمیان، ڕاپەڕین، سەیسادق، چەمچەماڵ، دەربەنیخان، تەکیە، کۆیە، شارەزوور، 3/2/2021.